خۆپیشاندانی مامۆستایان لە شاری سلێمانی بەردەوامی هەیە. دەچمەلای بابان بۆ وەرگرتنی هەندێک زانیاری زیاتر. بابان بیانیت باش، زانیاری چی هەیە لەسەر خۆپیشاندانەکە بۆمان بگوازیتەوە؟ بەڵێ بابان، بەڵێ بابان، ئەگەر زانیاری چی هەیە لەسەر خۆپیشاندان لە بەردەم بەرەوەرێتی پەرۆدەی ڕۆژئاوای دیارە هاوشێوەی ڕۆژانی پێشووتر مامۆستایان جارێکی تر گرت بوونەوەتەوە سەر ڕای ئەوەی کە دوێنێ لە سرم شەقامە مامۆستایان بەشێکیان موچیان وەرگرتو و سەرجەم مامۆستایان لە وەزارەتی پەرۆشە موچیان وەرگرت و بەشێکیان لە سرم شەقامە موچەکانیان دابەش کرد و لێرە موچەکانیان وەرگرت. بەڵام سەر ڕای ئەوە مامۆستایان وەکە بیردێ ئەوەی کە لە پشتمۆیە گرت بوونەوەی مامۆستایانن وەک هەمان شێوەی ڕۆژانی رابرد و ئەم مامۆستانی کە لێرەن داوای پێدانی موچەکانیان ئەکەن و داوا دەکەن کە موچەی سێ مانگی رابردوو کە موچەی دوێنیان وەرگرت، واتە ئێستا داوای موچەی دوو مانگی رابردوویانەکەن و داواکەن کە موچەکانیان پێدرێ. بە وتی خۆیان دەڵێن تا و کاتی کە موچەکانیان پێ سەرجە موچەکانیان پێ نەدرێ و بە وتەی خۆیان شکۆ بۆ مامۆستا نەگەڕێتەوە کە پێیان وایە شکۆی مامۆستانەکە دارکراوە ئەم شەقامە جێناڵن و بەردەوامە بن لە درێژە پێدانی خۆپیشاندانەکە. بەریوانەگەر دەرفەتە بێ پێم خۆشە بچمە لای یەکێک لەم مامۆستانە. مامۆستا ئەم کاتت باش جەناب ئەبینین ئەمڕۆ لێرە گرت بوویتێتەوە. هۆکاری هاتنی تۆ بۆ ئێرە چییە و ئێمە بینیمان کە مامۆستایان موچیان وەرگرت، بەڵام ئێوە هەر بەردەوامن لە درێژەدان بەماگرتەکەدا. سواز بۆ بەڕێست کاتی تۆش باش. بەڕێزان دیارە هۆکاری ئێمە ئەوەیە کە ئەبینین نادات پەروەرێکی گەورە هەیە، ناشەفافیەت هەیە، بێمتمانەیەک دروست بووە لە نێوان تاکەکانی کۆمەلگاکەمان و حکومەتیش. بەداخەوە کەوا ئاڵێم دیارە ڕاستە ئاڵێن موچەوەرگیراوە، بەڵام موچەی مامۆستایان لە چوار موچە یەک موچەوەرگیراوە کە ئەو موچەیەش تەنها و تەنها بەشی ئەو مامۆستایان دەکەن کە قەرزیان کردووە، کەش خواردەمەنیە هێناوە، ڕۆن و برنج و شەکرە هێناوە لە دوکانەکانە. هیچ مامۆستایەکمان نیە کە قەرزان نەبێت. دیارە ئێمە حالیان کە ئێمە دەمانەوێت مانگرتنیەکی خۆپیشاندانێکی مەدەنیانەی ئاشتیانەی مامۆستایانی پەروەردەکارانە ئەکەین. ئێمە تەنها و تەنها داوای مافەکانی خۆمان ئەکەین، زۆر سەرەتاییە ئەویش کە فوتی مناڵەکانی مامۆستایانە. دیێرەوە ئەمانەوێت ئێمە پێمان وایە کە ئەم مانگرتنەی ئێمە حاڵەت یێشکەی پەروەردەکردنە، حاڵەت یێشکەیە درێژە پێدانی پەروەردەیە. ئێمە وەزارەتەکەمان پێی دەوتێ پەروەردە و فێرکردن، تەربێت و تەعلیم. پێمان وایە مانگرتنەکەمان پەروەردەکردنی ئەم ڕۆڵانەی ئێمەیە. ئێمە لە زۆر جار پێمانە وترێ لێرە و لەوێ بۆ ئەم مناڵانە بێبەرژەکەن لە خوێندن. بەڵام ئێمە بەو کەسانە ئەڵێین، بەو لایەنە نابەرپرسانە ئەڵێین، بەڵێ ڕازەکە نەمانە مناڵی فەقیر و هەژارن. مناڵیەوە لێرە نییە، مناڵیەوە لە شوێنە زۆر گرنگەکانی وڵاتە ئەخوێنن. بەریوان دیارە بەردەوامن مامۆستایان لەسەر وتنەوەی دروشمەکانیان و ئێستاش دووبارە تایچی دەکەنەوە لەسەر پێدانی موچەکانیان و دەڵێن بەردەوام ببن لە مانگرتنەکان. دەچمەلایەن مامۆستا، مامۆستا ئەگەر پێم بڵێ خۆپیشاندانەکەتان تاکەی بەردەوامیە بێت سەر ڕای وەرگرتنی موچەکانتان، ئێوە هەر بەردەوامن لە دارزای دەر. بەڵێ، ئێمە ئەوە دوو موچەی ترمان لای حکومەتە و بەرە ئەوە ڕاکە موچەی مانگی دێشمان لایەن بیواتە سێ موچە و لێرەوە پێشەوەی بە تەواوی قسەکانم بکەم سڵاوە نێرم بۆ هەموو پێشمەرگە قارەمانەکان لە سەنگەرەکانی بەرگری. ئەگەر ئەوان لەوێ بەرگری نەکەن ئێمە لێرە بەم شێوەیە ناتوانین ئازادانە بۆسین. حەزەکەم دوو خاڵ بڵێم. یەک، ئەوانی لە دوای موچەیەک ئەگەر بەنیازن هەڕەشەی غایبدان لە مامەسا بکەن، بڕۆن سەرۆکی ئەنجومەنی وەزیران غایب بن کە هەشتا ڕۆژە دەوامی نەکردو. ئەمە یەک. دوو، ئەوانی ئەڵێن مناڵی پێشمەرگە تاوانی چێ دەرگای مەکتەبتان بەسەرا داخستوون. ئەسڵەن ئێمە لەبەر ئەوەی مناڵی پێشمەرگە خەرجی ڕۆژانەی پێنیە لە بەردەم حانوتی مەکتەبەکە، ئەسڵەن لەبەر حورمەتی مناڵی پێشمەرگە ئەبێ دەرگای مەکتەب داخین. ئەگەر ئەوانەوە نەخەمی مناڵی پێشمەرگەیانە موچەی پێشمەرگە بدەن، موچەی مامەسا بدەن، با مناڵەکانیان نەڕوانێتە پارچەیەک شیرینی لە حانوتی مەکتەبەکە و پاری پێنەبێ. زۆر دەرگای مەکتەبەکە، دەرگای مەکتەب کاتی ئەکەینەوە موچەکانمان بدەن. ئێمە تەسەورەکەین لە داهاتوە هەنێ داواکاریشمان هەبێ بۆ برایانی پێشمەرگە، چونکە ئێمە بەڕاستی بە گیرفانی پریشەوە بڕوینەوە قوتابخانە، ناکرێت ژیانی مناڵی پێشمەرگە بەو شێوە بینی لە قوتابخانە بەڕاستی. دیارە ئەوە وتەی چەند مامۆستایە بوو کە لە گربوونەوەکەی ئەمڕۆی شاری سلێمانی بەردەوام لە خۆپیشاندان و بایکۆتکردنی مامۆستایان. مەریوان سپاس بابان ئەنوەر پەیامدارمان لە سلێمانی بۆ گواستنەوەی خۆپیشاندانی مامۆستایان. بەڕێزان بەڵێ.